پەیامی پەروەردەیی لە ڕێگەی فیلم و کارتۆن و هەروەها لە ڕێگەی چیرۆکەوە. ئەمانە چەندین پەیامی جوانی تیایە ئەگەر بە تایبەتی دایک و باوک بتوانن لە کۆمەڵێ قۆناغا بۆ منداڵەکان سوودی لێ ببینن. یانی ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردوو کۆمەڵێ لەو فلم کارتۆنانە یاخۆ ئەو زنجیرانە ئەنیمەیشنانەی کە هەبوو کۆمەڵێ پەیامی جوانی تیا بوو ڕاستە کاری خۆمان نەبوو دۆبلاژ کرا بۆ سەر زمانی کوردی بەڵام هەموو پەیامەکانی ئەوە بوو کە چەند خۆشەویستی دروست ئەبوو بەرامبەر دایک بەرامبەر کۆمەڵگا بەڵامبەر کەسانی گەورە چیرۆک تا چەند دایک هەوڵەیە باوک هەوڵەیە کە ئەو چیرۆکانە بێنێ بۆ منداڵی باس کا کە منداڵ بتوانێ سوودی لێ ببینێ یاخۆ ئەو فیلمانەی کە پەیوەستن بە منداڵەوە بتوانین ئەو ئایپادەی کە هەیەتی چەندین یاری بۆ تێکردووە با بەشێکی بتوانین کۆمەڵێ فیلم کارتۆنی تیابێ هەم بۆ زمان پاراوی ئەو مناڵە هەم بۆی کە ئەو مناڵە بتوانێ لە تەمەنی خۆیا ئەو فیلمانە ببینێ کە پەیوەستە بە تەمەنی ئەوەوە و بشتوانێ پەروەردەیی بێ. ئەمانە و چەندین بابەتی کە و چەندین پرسیاری تر ئەمڕۆ گفتوگۆی لەسەر دەکەین بە میوانداری زۆر بەڕێز خاتوو شیاو نەورۆڵی وەکو ماستەر لە ڕاوێژ و پەروەردەی خێزانە کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. خاتوو شیاو زۆر بەخێر بێی بەیانی باش. بەردەوام باسی پەروەردەی منداڵ ئەکەین، پەروەردە ئنجا فێرکردن، زۆر کات پەروەردەکە لە کۆمەڵێ بابەتی ترا ئەیبینینەوە، ئێمە ئەمڕۆ چەند بابەتێک هەم فیلم هەم کارتۆن هەم چیرۆک، ئەمانە ئەبنە ئەوەی یاریدەدەرێکی باش بێ لە پەرا سیستەمی پەروەردەی کە ئەم مناڵە بە قۆناغەکانا تێپەڕێت بۆی کە بتوانێ مناڵێکی تەندروست بێت و وە مناڵی خۆی ببینێت. دەست خۆش بێ. لەم ئەگەر ئێمە باسی ئەوە بکەین ئەمانە ئەکرێ وەکو وەسیلەیەک بەکار بهێنرێ بۆ ئەوەی یارمەتی مناڵ بات شتێکی تازە وەربگرە، بەڵام ئایا ئەو شتە تازەیە چۆنە؟ مێشکی مناڵ، پێکاتی مێشکی مناڵ هەر شتێک کە وەری ئەگرێ ڕێک ئەبێتە باوەڕ و قەناعەتێک لە لای. بۆیە هەڵبژاردنی فیلم کارتۆن، هەڵبژاردنی ڤیدیۆ، هەڵبژاردنی ئەو کتێبانەی کە مناڵ ئەیین بە دەستی مناڵەوە، ئەبێ زۆر ئاگادار بین چی ئەینێ و ئەمە ناکرێت جێگرەوەی ئەو شتە بێ کە من ئەیەمێ، چونکە لە پەروەردەی مناڵە ئەها خۆی هەر وشەکە لە کوردیا هەڵەیە، وشەی پەروەردەی مناڵ، پەروەردە بۆچی بەکاریە؟ شتێک خوار بێ ڕێکی کەیتەوە، ها یعنی وەکو تەعدیل باسی پەروەردە ئەکەین، بەڵام لە ڕاستیا خۆی دایک و باوکایەتیە، خۆی مۆدێلە، تۆ ئەوەی کە تۆ پیشانی مناڵەکەتی ئەو زیاتر ئەوە وەرئەگرێ. بۆیە لەگەڵ ئەوەی کە ئەمانە ئەکرێ وەسیلەیەک بن، بەڵام ئیشەکەی ئێمە لەویا کۆتایی نایە، بێی بە مناڵەکە و خۆت بێیتە دواوە، چونکە مناڵ توانای هەڵسەنگاندنی کەمە، ئەوەی کە وەریەگرێ بێتە باوەڕێک لەلای، پێی وایە ژیان بەو جۆرەیە، لەبەرئەوەی شتێک پەروەردەییە، لەبەرئەوەی کەناڵێکی پەروەردەییە، لەبەرئەوەی فیلم کارتۆنێکە یان کتێبێکی مناڵانە، ناکرێ یەکسەر بیەیتە دەستی مناڵ، چونکە نازانی چی تیایە، ئایا عەقڵەتێکی گەشەسەندوو دروستەکا لە مناڵا یا عەقڵەتێکی چەقبەستوو. بۆیە مەسەلەن لە ئەگەر سەیری بەرهەمە کوردیەکان بکەی دەستیان خۆش بێ زۆرێک لە کەناڵەکان شتی جوان ئەکەن، شتی پەروەردەیی ئەکەن. لە ڕووی هونەریەوە سەیرکە شتێکی زۆر ناوازەیە لە ڕووی میوزیکەوە، لە ڕووی ئاوازەوە. بەڵام وەرە سەیری لە بوعدێکی professional و عەقڵێتێکی گەشەسەندوو و leadership ی پێوە سەیری کە لە ڕووی دەروونناسی دایک و باوکایەتی و مناڵەوە سەیری کە، سەیرەکەی عەقڵەتی چەقبەستوو زۆر دروست ئەکا لە مناڵا. بۆ نموونە گۆرانی هەیە یەک سەعات زەمی مناڵی گرینۆکەکە، وەسفی مناڵی ئاقڵەکە. مەسەلەن ئەمە لە گۆرانەکانە زۆرە بینین. بەس ئەمە ئەگەر بیت ئەمە چ کاریگەری لەسەر پێکهاتەی مێشکی ئەم مناڵە دروستەکە و لەسەر کەسێتیەکەی ئەمە زۆر زۆر پەیام ئەگەیەنێ. لە ڕووی دەروونناسیەوە مناڵێک کە گرینۆک بێ ئەمە تەنها کاردانەوەی کۆئەندامی دەماریەتی بۆ شتێک کە تەواو نائارام و سترێسی کردووە. ئیشی ئێمە زەمکردنی گرینۆکیەکە نییە. بەڵکو لێتێگەیشتنە ئەم گرینۆکیە نەک زەمیکەی وای لێ بکەی لەبەرەوەی گرینۆک عەیبە، ناشرینە و زەم زەم ئەکرێت، ئەم پێ ئەنێ بە هەستەکانیا هەوڵەیا ماسکێک بە خۆیەوە بکا، من بەم شتە بێتاقەت نەبووم دڵخۆشم. بۆیە لێرەیا پەروەردە یەتە پێشەوە، کەواتە هەڵبژاردنی ئەوەی ڤیدیۆ باشە، کتێب باشە، نەخێر ئەبێ بوەستی چی ئەیتێ؟ یان مناڵی ئاقڵ، ئەو مناڵەی کە بە قسەی دایکێکا ژیرە، ئەو مناڵەی کە بە قسەی باوکێکا ئاقڵە، بۆ وایە؟ بۆچی ئەبێ بە قسەی دایک و باوکی بکا ئینجا ژیر بێت؟ تۆ جاری وا هەیە دایک و باوک جاری وا هەیە لەبەرئەوەی لە شوێنێکا خۆی بکڕێتەوە ئیحراج نەبێ بە مناڵەکەی ئەڵێ ئەبێ ئاوا بکەی. ئێ لێرەیا مناڵەکە پێویستیەکی هەیە. تۆ ئەبێ مەسەلەن تۆ ناتوانی بە هاوسەرەکەت بڵێ ڕێک ئەبێ ئاوا مامەڵە بکەی. بۆچی لێرە بە قسەی من کا لێرەیە من تەنها خۆم زاڵەکەم بەسەریا هیچ شتێکی پەروەردەیی نیە کەسێتی ئەو ئەخەمە ژێر پێوە بۆیە پەیامەکان لە ڤیدیۆکانەوە لە کتێبە پەروەردەیەکانەوە لەو درامایانەی بە مناڵی سێرمانە کە مەسەلەن مارکۆیە نازانم جۆرجیە ئەم درامایانە بوعدی جوانی تیا بوو بەڵام ئەم فیلم کارتۆنانە بەڵام خەم و ناسۆر و ئازاری زۆر زۆر تیا بوو مناڵێک بۆ بچووکی ئەو هەموو خەمە هەڵگرتنی ئەو هەموو خەمە قورسە. بە دنیای ناسکی ئەو. جەنابت باسی ئەوە ئەکەی ئەڵێی تەنانەت ئەو کارتۆنانە ئەو ڤیدیۆانەش کە تایبەتە بە منداڵان هەندێکیان لەوانەیە هەر هێشتا کاریگەریەکی نەرێنی لەسەر منداڵەکە دروست بکا کاتە دایک و باوک لەم کاتەیا چی بکا چۆن چون بتەوێت نەتەوێت لە ئێستا بەشێک لە کاتی منداڵەکە بە بینینی ئەم بەرهەمانەوە سەیرەکرێ لە چیرۆکا تۆ ئەتوانیت بۆی دیاری کەی بەڵام لەوانەیە لەم دنیای گەورەی کارتۆن و ئەنیمەیشنە ئیتر زۆر نەتوانی بەو حەزەرەوە مامەڵە بکەی چی بکا دایک و باوک بەڕاستی چۆن ئەو ئێستا لای وایە بۆ نمونە ئەم بەرهەمە دۆبلاجی کوردی کراوە فیلتەرێک هەبووە کاتە بێ خەمە لی بەڵام ئێستا جەنابت ئەڵێ ئەڵێ تەنانەت لانێ باسی مناڵێکی گرینۆکە کا بە عەیبە لانێ ئەمە باش نەبێ بۆی چی بکا دایک و باوک لەم کاتەیا؟ زۆر جوانە پرسیارەکە دەست خۆش هەر مناڵی گرینۆکەوە نە بۆ نە ڕۆڵی دایک و باوک مەسەلەن لە لە زۆربەی شتە کوردیەکانی خۆمانە سەیر کە دایم باوکەکە ئەوەیە کە لە دەرەوەیە و زاڵە و چێش پارە پەیاکا دایکەکەش لە ماڵەوە گیری خواردوە بەدەست مناڵی گرینۆک و هار و هاج و بەس چێژ لێنێ ئایا مۆدێلەکانیش وا نیشانی مناڵێ ئەمە عەقڵی مناڵ وا داڕێژێ ئەگەر من کچێک بم بە سەیری ئەوە بکەم مناڵ بم وا بیرەکەمەوە ئیشی من بەس هینە بەس مناڵ بەخێوکردنە و دەرەوە بەس بۆ پیاوانە بۆیە پرسیارەکە زۆر جوانە ئەی ئێمە چی بکەین خۆ ناتوانی کۆنترۆڵی هەموو دنیا بکەی بە گوێرەی ئەم عەقڵێتە گەشەسەندووەوە شت پێشکەش کە بیری هەڵسەنگاندن بیری ڕەخنەگرانە لە مناڵا دروست دەکەی. جارێ هەتاوەکو سفر بۆ دوو ساڵ بە هیچ جۆرە شاشەی نایتێ لە دوای ئەوەشەوە هەڵی ئەبژێری چی ئەیتێ چونکە هەتا حەو ساڵی مناڵ ناتوانێ بیرکاتەوە ئەم باشە خراپە هەموو شتێ وەرەگرێ هەموو شتێ ئەوە ژیان بریتە لەمە حەقیقەتەکە ئەمەیە چی ئەکەی یەیت دوو شت ئەکەی یەکەم خۆت مۆدێلێکی زۆر جوانە بی یانی ژیان لە تۆوە مناڵ مناڵ ئەبێ ژیان لە تۆوە وەربگرێ بەداخەوە بۆکسێک نییە بڵێی هەموو ڕۆژێک کەوچکێک لەمە بە بە مناڵەکەت متمانەی بە خۆیە بێ و شتێکی وا موهیم دەرەچێ. مۆدێلەکە تۆی. یانی کەرەستەکە ئەمەیە. تۆ چیت؟ چۆن سەیری ژیانەکەی، چۆن سەیری شتەکانەکەی. بە هەموو شتێ مێشکی دائەڕێژرێ. سەیری وێنەیەکەکەی وی کە ناشرین دەرچووم لێیا سەیرم کە ئۆی ئۆی ئەو ژن و پیاوە سێ توخوا ئەو ژنە چۆن لەگەڵ ئەو پیاوەیا زەواجی کردووە. سەیر بوو ڕەسمی بووک و زاواکەن. پیاوەکە وایە، ژنەکە وایە. ئەمانە هەمووی مێشکی مناڵ پەروەردە ئەوە لەولاوە ڕیکۆردی کردووە. بەڵێ بەڵێ ئەم ئەڵێ ئەها کەواتە بۆی قبوڵ کراو بی کە زەواجک ڕەسمە گرت ئەبێ ئەم مۆدێلە بی ئەبێ لەگەڵ پیاوی وایە زەواج نەکەم لەگەڵ ژنی وایە زەواج نەکەم ڕێک مێشکی مناڵ ئێمە لە لە خۆمانەوە پەروەردە ئەبن سەیری خۆت ئەکەی ئێرەت بە دڵ نیە ئەوێت بە دڵ نیە یان قسە بە یەکێک ئەڵێی ئەمە وای کردووە ئەوە وای کردووە مناڵ ئەمە وەرەگرێ کەواتە ئەمە خراپە من ئەبێ ئەوە نەکەم بەو جۆرە بم کە مجتەمەع منی ئەوێ نەک من چۆنم ئەگەر تۆوی سێوم ئەگەر تۆوی پرتەقاڵم نا خەڵک ئەمەی حەزی لە پرتەقاڵە کەواتە ئەو تۆوەی لە ناخی منا دانراوە با سێویش بم ئەبێ هەوڵ بەم وەک ئەوان بم پرسیارەکە زۆر جوان بوو کە فەرمووتان چی بکەم پرسیاری لێ ئەکەی بۆ نموونە لە فیلمێکە سەیرەکەی زاناکە کۆمەڵێ زانا باسەکە زانای ناسان و شتێکی زۆر عجیب و گەورەیان کردو هەموو پیاون پرسیاری لێ ئەکەی بەڕای تۆ بۆ پیاون ئەکرا ژنێک لێرە بێ تۆ سیناریستەکە بوویتایە چۆن دات ئەڕشت درامایەکە بۆ نمونە بە مناڵی ئەو هەموو درامایەمان بینی کەس پرسیار لێ ناکردین بەڕای تۆ ئەم مناڵە بۆ نەخەفەتە خوا ئەم مناڵە بۆچی وایە یان ئەکرا چۆن زیرەکانە فکرەیەکی ئاسانتر چۆن بوو وەنی درێژیەکەنەوە تا ئەخیر هەر بە دایکی ناگا بۆ نمونە لە هی مارکۆیا لەوانەی ترە ئەکرا چۆن بە ئاسانتر بیکردا یان پرسیاری لێ ئەکەی هەوڵ ئەی مێشکی بجوڵێنی یان بۆ نمونە تەنها کتێب و ڤیدیۆکان نییە ئەچیتە دەرەوە ئێستا ستانداردێکی زۆر جیاواز هەیە بۆ جەستە و لەش و لاری ژن کە ژن ئەبێ بەم جۆرە بێت بەم جۆرە جسمی بەم جۆرە بێ هەمووی فۆتۆشۆپە ئەوە مێشکی مناڵ داڕێژێ من بەو جۆرە نەبووم قبوڵ کراو نیم پرسیاری لێ ئەکەی بەڕای تۆ ئەمە چۆنە؟ شتێکی چۆنە بەلاتەوە کە ستانداردێک هەبێ ئەبێ هەموومان بە یەک جۆر بین. ئەم پرسیارانە لە چ تەمەنێک بەو لاوە ئەتوانین لە مناڵەکە تێ بکەین؟ لە دوای مناڵ هەر ئەوەندە فێری قسە ئەبێت لە دوای سێ ساڵیەوە تۆ لە دوو ساڵیەوە ئەم پرسیارانە ئەکەی ئەو یەکسەر ناتوانێت جواب باتەوە بەڵام. کە تۆ ئەوەندە پرسیاری لێ ئەکەی ئەویش فێرە بێ مێشکی بجوڵێن لە دوو ساڵیەوە تۆ ئەتوانی ئەم پرسیارانە بکەی بەڕای تۆ ئەمە بۆ وایە؟ بەڵام ئێمە ئەو پرسیارەشمان نییە زۆر بەداخەوە یانی زۆر جار دایک و باوکەکە شانازییەکەن مناڵەکەیان مناڵی خۆی نابینێ ئەوەنەی هەڵسوکەوتی گەورە ئەکا یانی بەڕێزتان ئاماژەتان بەوەیا کە وتان لە دایک بوونیەوە هەتا دوو ساڵ نابێت تۆ شاشەی بەیتێ ئێستا بە شاشەکە نان نەبێ نان ناخوات ئەزانی یانی ئەمە کۆمەڵێ دیاردەی لەوانەیە زۆربەی ئەم دیاردەی هەبێ ئێستا لێشی بسەنیتەوە دایکەکە هیچ مەجبور نیە سەعاتێ دانیشێ بە دیاری ئەو مناڵە بگری بۆ ئەڵێت ناچارە یاتە دەستی بۆی نانەکەی بخوا یانی ئەمە ڕێگەیەکی ناتەندروستە خۆشە بەڕێژ ئاماژەو پیا بەس لە دوو ساڵیەوە بۆ حەوت ساڵی ئێمە مناڵ ئامادەکەین بۆ بەردەم سیستەمی خوێندن ئەبێ ئەو ماوەیە مناڵ مناڵی خۆی ببینێ مناڵ ئەو وشانە بکا کە لە تەمەنی خۆیەتی یانی زۆر بە شانازیەوە لە تۆڕە کۆمەڵایەتیەکان مناڵ مناڵمان بینیوە دایان ناوە قسەی گەورە ئەکا باسی سیاسەت ئەکا دایکەکە ئەڵێ مناڵەکەم ئاوایە یان زۆر شتی کە ئەبینین پێمان خۆشە بزانین ئەمە ڕێگای تەندروستە کە مناڵی ئێمە پێی پەروەردەکەین و ئایا بۆ ئەمەشیان چی بکەین یانی وا باز لەوە بێنی کە زۆر قسە ئەکای خۆی نیە تەمەنی خۆی نیە چۆن توانین ئێمە با ئەو مناڵە بگری قەیچێک کە گریان بەشێکە لە ژیانی مناڵ بەس بۆی نەگری ئەم ئایپادە یاخو مۆبایلەکەی خۆی کە چەند کێشەی لێ کەوتۆتۆ شتیان ناردووە مناڵ و نەیزانی و ئەمان چی بکەن بۆ ئەمە؟ لە ئێستایا پرسیارەکە زۆر جوانە دەستت خۆش بێت بەڵێ ئەمە دیاردەیەکی زۆر بڵاوە و زۆرێک لەو کەیسانەی کە لە ئێستایا لای ئێمە هەیە مناڵە بۆ لە پێنج ساڵیەوە دیمەنی پۆرنۆگرافیە بینێ ئالوودەیە لە پێنج ساڵیەوە ئەم مناڵە بەبێ ئەو دیمەنانە بەس ئەوەنە شاشەیەکی پێ بێ لە بەبێ ئەو دیمەنانە ناتوانێت دانیشێ. ئەمە دیاردەیەک نیە بڵێی خێزانەکە، چەنەها خێزان لەم جۆرە هەیە. جارێ تا قۆناغی هەرزەکاری هەرچی هەرزەکارە مەسەلەن وشەکەی دروست نیە بڵێی هەرچی بەڵام لە زۆرێک لە خێزانەکانە تا ئەو تەمەنە زۆرێک لە جۆرها جۆری ئالوودەی دروست ئەبێ لە مناڵانە بەهۆی شاشەوە. من مامەڵەی من لەگەڵ شاشە چییە؟ پرسیارەکە ئەمەیە شاشە بۆ چییە؟ یعنی بۆ کات کوشتن بۆ ئەوەی کە من سترێ ئێستا شاشە وەکو ژیرکردنەوە لاتۆ بۆ هەر هەموومان هەر سترێسە بی یەکسەر ئەوە لە مەجلیسا سەیرەکەی هەمووی هەر ئەواکە بۆ سترێسە نازانم چی لەگەڵ تۆیا بڵێم مەوزوعێک نییە نازانم چۆن ها پەیوەستم بە دڵ و بە ڕۆحی تۆوە شاشەکە دەرێنم سەیرەکەی وەکو ئامرازێک بۆ ڕەواندنەوەی سترێسی خۆمان بەکارێنین دایک و باوکیش بەداخەوە کە بەهۆی تێنەگەیشتنەوە بەهۆی نەزانیەوە ئەڵێ ئەی شاشە نەبێ چی لێ بکەم مناڵ پێویست ناکات 24 سەعات یاری لەگەڵا بکەی مناڵ خۆی ئیشی مناڵ یاریە زەمینەکەی هەبێ شوێنێکی بەتاڵ هەبێ ڕابکا دووسێ شتی شەق و شڕ دابنێ ئەو خۆی ئەزانێ یاری دروستکا ئێمەین ئەیانکەین بە ئالوودەی ئەم شتانە. بەداخەوە. ئێمەین ئەیانکەین. بۆیە ئەمە هەمووی بە بە فێربوونە بێ و کێشەکە لەوەیا نیە مناڵەکە ئەگری چی لێ بکەم، کێشەکە لەوەیە قەناعەتەکەی من چۆنە، من ئەگەر بزانم ئالوودەبوون بە شاشە لە مێشکا ئەو کاریگەری کە لەسەر مێشک دروستی ئەکا هەمان ئەو ئالوودەبوونە بە مادە هۆشبەرەکان دروستی ئەکا، هەمان مادەی کیمیایی لە مێشکا ئەڕژێ. ئەگەر من ئەمە بزانم با بگری مناڵەکەت بگری بۆ مادەیەکی هۆشبەر تۆ بەزەیت پێیاتەوە ئەڵێی گوناحە تخوا برگە ناگرم نا بەس چونکە هەست بەوە ناکەین لەبەرئەوەی هەمووی بەکاری ئەیەنێ ئێمەش ئەڵێین مناڵی ئەویش وایە مناڵی ئەویش وایە بەڵام هەمان ئەو کاریگەری کە مادەیەکی هۆشبەر هەیەتی شاشەش هەیەتی تۆ چۆن لەوەیا بەزەیت پیانایەتەوە لەمەشا بەزەیت پیانایەتەوە. کورە ئێستا خەتە نەبێ سەردانیشت ناکەن. خەتی ئەنتەرنێتە نەبێ سەردانت ناکەن بەڕاستی ئەمەش بۆتە دیاردەیەک. بەڵێ. ئەوەی کە ئێمە هەندێک جار بەداخەوە ئەیبینین دایک و باوکەکە بە مناڵەکە ئەڵێ سەیری تەلەفزیۆن مەکە سەیری شاشە مەکە بەڵام خۆی بەدەستیەوەیەتی. بەڵێ یەعنی بەسەر کە هەر یەکە و چەند social media ی هەیە یەک نا دوان نا سیان نا وانیە لەم بۆ ئەو لەو بۆ ئەو یەعنی لە سەردەمێکی زۆر زۆر جیاوازین دایک و باوکایەتی لەم سەردەمەیە پێ مناڵی ئەم سەردەمە ئەوترێ Z generation نەوەیەکی زۆر تازەن لەگەڵ لە دایک بوونیانە بە ئینتەرنێت چاویان بە دنیا هەڵە خووەکانیان، ئالوودەییەکانیان، نەخۆشە دەروونیەکان لەناو ئەم جیلەیا زۆر زۆرە. جیلێکن لەسەر پێی خۆیان ئەوەستن، زۆر حساب بۆ ئەم جیلەی پێشوو ناکەن. بۆیە دایک و باوکایەتی بە عەقڵێتەکەی پێشوو ڕێک دەسەڵاتت لە دەست دەیت و ئەو ئەبێت بە ئەو زاڵ ئەبێت بەسەر تۆیا. پێویستیمان بە عەقڵێتێکی تەواو تازەیە بۆ دایک و باوکایەتی بۆ مناڵی ئەم سەردەمە. زۆر باشە جا ئێستا. هەر لەسەر ئەم بابەتی پەروەردەکردنی منداڵ لە ڕێگەی کۆمەڵێک ئامراز وەکو کارتۆن و کتێب و چیرۆک و ئەمانە، جەنابت یەکەم جار باست کرد ئۆلگوی دروست و نمونەی دروست دەبێ کرداری دایک و باوکەکە بێ، بەڵام لە پاڵیا ئێمە هەندێک جار ئەبینین لەوانەیە ناڕێکیەک لە پەروەردەی منداڵەکە بێ، ئەوەندە دایکەکە پێڵێ مەکە سزای ئەیا هەموو ئەمانە ئەبینیت لەوانەیە زۆر کاریگەریەکی ئەوتۆ بەجێ نەهێڵێ، ئایا ئەکرێت لەم کاتانە وەکو یەکێک لە ڕێگەکان تۆ پەنا بەریتە بەر بۆ نمونە کارتۆنێک، لە ڕێگەی کارتۆنێکەوە ڕێککردنەوە لە مناڵەکەتا ئەنجام بەی یان لە ڕێگەی چیرۆک خوێندنەوە ڕێککردنەوەیەکی بۆ ئەنجام بەی؟ بێگومان ئەم دراما، کارتۆن، هەموو ئەمانە بوعدێکی هونەریان هەیە. هونەریش قسە لەگەڵ عەقڵی لای ڕاستی ئێمە ئەکا، مێشکی لای ڕاستمان ئەکا. مێشکی لای ڕاست هەمووی هونەرە، هەمووی خەیاڵە، زووتر ئەگا. وەک لەوەی کە تۆ بڵێی ئەمە مەکە ئەوە بکە. بەڵێ بە بە چیرۆکێک زۆر باشتر لە پەیامێک ئەگەی وەک لەوەی بڵێ یەکەم و دووەم و سێیەم و چوارەم بە شێوازێکی کە خۆت یاسای بۆ دابنێی. بەڵێ بەڵێ بێگومان ڕۆڵی خۆی هەیە گرنگ ئەوەیە لەویایە مەسەلەن لەگەڵ ئەوەیا پەیامێکی تریش هەیە لە شعوری مناڵەکە پەیامەکەی تریش وەرەگرێ بۆ نمونە مناڵێکە گۆرانیەک هەیە مناڵەکە باوکی ئەڵێ شەکر ئەبێ ئینگلیزیە ئەڵێ eating sugar ئەڵێ no papa بەڵام بەدزیەوە مناڵەکە قوتوێک نەستەوە ئەیخوا. ئێستا لێرە مناڵەکە ئەوە نازان eating sugar no papa ئەوە هیچ لەوە تێناگا ئەڵێ بابە شەکر ئەڵێ شەکر بخۆی ئەڵێ نا شەکر و شیرینی نابێ بخۆین پەیامەکە ئەمەیە بەس دیمەنەکە ئەوە ناڵێ دیمەنەکە ئەڵێ بیشارەرەوە کە بابە ڕۆژ دەری بێنە بیخۆ. لە ڕاستی بەداخەوە فێری قسەی نادروست کردنی ئەکا. بۆیە ناوەرۆکەکی زۆر زۆر موهیمە قسەکان ناگا دیمەنەکە چی چی تیایە ئەبێ سەیری ئەوە بکەی. زۆر باشە بێینە سەر ئەوەی کە لە درێژەی قسەکانی بەڕێزتانا پرسیار کردن زۆر گرنگە لە منداڵ ئەمە چیە یانی ئەوەیان چیە یانی بۆی کە مناڵەکە بتوانێ قسە بکات زۆر کات دەبینی ئێمە ئەم پرسیارە ناکەین سەیرکەی مناڵەکە توشی کۆمەڵێ گرفتی کابێ کەوانە لەوانەیە کۆمەڵێک ئەو توێژەرانەی لە بواری دەروونییە کە کارەکەن زیاتر بچنە ناو ئەو بابەتانەوە، مناڵەکە گۆشەگیر ئەبێ، مناڵەکە لە هەموو شتێ شەرم ئەکا، مناڵەکە لە هیچ شتێک نازانێ، یانی دوو ڕستە نازانێ قسەی پێ بکا، سەردانی ماڵەکەیان ئەکەی ڕائەکا خۆی ئەشارێتەوە. کەواتە چەند گرنگە ئێمە بەردەوام ئەگەر دایکەکەیە لەگەڵیایەتی بەردەوام لە ماڵەوە، ئەگەر باوکەکەیە چەند کا سەعات کاژمێرێ لەگەڵیاتی هەمیشە ئەو پرسیارانە لای مناڵ دروست کەین بۆی کە بزانێ کە زۆر پرسیارت وەڵامی یایەوە بێگومان ئەتوانێ کە فلم کارتۆنێکی بینی بڵێ ئەوە کێیە و ئەوە کێیە و ئەوە کێیە ئەمە چەند گرنگە خاتوو ژیان. بەڵێ مناڵێک کە مەسەلەن یەکێک ئەبینێ ڕا ئەکا مناڵێک کە ناتوانێ گوزارشت لە خۆی بکا چوار ڕستە بە ڕێک و پێکی بڵێ ئەمانە کێشەیەکە مەسەلەن هەنێ جار کێشە نیە هەر سروشتی تەمەنەکەی مناڵ بەو جۆرەیە گەڕێمەوە سەر ئەوەی مەسەلەن بەردەوام پرسیارکردن لە مناڵ هیلاکێکە ئێستا تۆ بەردەوام بڵێم ئەمە چۆنە ئەوە چییە ئەوە چۆنە هیلاکە بی حەزە لێی نییە بەڵام لە مەوقیفا بۆ نمونە وشەیەکی نەگونجاو بەکارێنێ بەرامبەر کەسێک یەیتەوە بە شێوازێکی یاری مەسەلەن بەڕای تۆ تۆ لەگا ئەو شتەت بە فڵان کەس وت فڵانە وشەت بەکارهێنا دا پێویستیت بە چی بوو ئەتویست ئەتویست چی بڵێی؟ بانگە خوار کردبۆوە تۆزێک، چاوت تۆزێک کز بوو. ئەتویست پێی بڵێی یاریت لەگەڵ کا، ئەتویست پێی بڵێی قسەت لەگەڵ کا، حەز ئەکرد شتێکی بۆ باس کەی، بۆیە ئەو وشەیەت بەکار هێنا. وەرە با ئەم جارە بیر بکەینەوە، بە ڕای تۆ بەس دەموچاوی فڵان کەس چۆن بوو کە تۆ وات وت؟ دەموچاوی هاتبووە خوارەوە، بێتاقەت دیار بوو، پێی ناخۆش بوو، تووڕە بوو، وتی لاچۆ لێرە. ئەو وای وت، بەڕای تۆ جارێکی تر بۆ ئەوەی ئەو عاجز نەبێ و تۆش بتوانی حەزەکەت بێتە دی بۆ حەزەکە یاری لەگەڵ کا قسە لەگەڵ کە شتێکی بۆ بگێڕیتەوە چۆن بکەین باشە یاڵا وەرە با دروستی کەین ئەمە ورچەکان ئەهێنی ئەمە ئەو واڵێ ئەو واڵێ پرسیاری لێ ئەکەی مەسەلەن خۆی ئەکەی بە یەکێک لە کەروێشکەکان لەعابەکانی تردانی لێرەیا چۆن ئەڵێی با بڵێین ئەمە ئەو کەسەیە. کەواتە فەرامۆشی نەکەیت. نا نا لەسەری ئەوەستی مێشکی دائەڕێژی جاری داهاتوو مەوقیفەکە جاری وایە گەورەکان نازانێ کە کەسێکە بینە چۆن مامەڵە بکا یەکسەر مۆبایلەکە مۆبایلەکە خوایەتی دەری ئێنێ ئەم وشەکانی هەیە جنێوێکە یان خۆی شارێتەوە قسەی لەگەڵا ئەکەی ئەم جارە هاتەوە ئامادەیەکەی ئەتوانین چی بکەین مەسەلەن ئەتوانین لەعابەیەکی پیشان بەی ئەتوانین گۆرانیەکی بۆ بڵێی. ئەتوانی خواردنێک بکەیت و بەشیان بەی. ئەمانە هەمووی ڕێگایەکە یارمەتی مناڵەی زاڵ بێ بەسەر شەرمنیەکەیا، بەسەر ئەو وشە نەگونجاوەی کە ئەیڵێ، ئەیەوێ لەو ڕێگەیەوە connection ێ دروست کا لەگەڵ بەرامبەرا. باش لە پاڵ هەموو ئەمانەیە کە جەنابت باست کرد، ئەوەی کە منداڵ فێری هونەر بکرێت لە ڕێگەی هونەرەوە دەربڕینەکانی بۆ دروست بێت یاخود بۆ نمونە هەنێک جار لە ڕێگەی وەرزشەوە ڕێککردنەوەیەکی بۆ ئەنجام بەیت ئەگەر وزەیەکی هەیە دەری ببڕێت ئەمانە تا چەند دەتوانێت لە پەروەردەیا یارمەتیدەر و تەواوکەر بێت؟ کرۆکی پەروەردەیە. دیزاینی ماڵەکانمان بە جۆرێکە مناڵ مەکە دانیشە ئەوە نابێ ئەمە نابێ زەمینەیەکی بەڵێمان نییە بەڵێ ئەتوانی نەخێر ناتوانی هەموو شتەکان نەخێر ناتوانی جوڵە هونەر، شت تێکەڵاوکردن، شت پیسکردن بەشێکی زۆر گەورەی ژیانی مناڵە. ئیشی تۆ دەوامەکەت ئێرەیە، من دەوامەکەم فام ئەکادیمیە، دەوامی ئەو یارییە. ئەو هەڵەسێ سەیر بەدوای شتێکی خۆشا ئەگەڕێ، بەدوای یارییا ئەگەڕێ. بۆیە هەبوونی کەرەستە لە ماڵەوە مناڵ پیایا هەڵزنێ. challenge ی بکا لێرەیا چۆن بڕوا بە ڕێگا لێرەیا چۆن بڕوا دیزاینی ماڵەکانمان زۆر قسە لەگەڵ مناڵەکانمانە ئەکەن چی بکا چی نەکا هەموو شتێ نەخێرە لە ماڵەکانە ئەبێ زەمینەیەک هەبێ چونکە بۆیە دایک و باوکیش هیلاکە ئەخر تۆ 24 سەعات لەگەڵ مرۆڤێکا تاقەت نیە یان لەگەڵ عەزیزترین کەس تا تاقەت نیە هەمیشە بەیەکەوە بی. وازانی زۆر باشە دەرگاکانمان داخستووە بەڵێ. بۆی مناڵەکەمان تێکەڵی مناڵ نەبێ شەڕ نەکات نا با شەڕ کا نەکەوێت با لێی بەن. بگەڕێینەوە بۆ ڕابردوو ئێمە چەند جوان بوو بەڵێ. کوڕەکان لە دەرەوەی هەڵماتێنمان ئەکرد پاسکیلمان لێ بەڵێ کوڕی دوگۆڵیمان خۆشترین ئەکرد شت. هەموو تەندروست بووین هەمووی جەستەیەکی ڕێکمان هەبوو کەسیش بەڵێ نەخۆش ناکەوت دروستە. بەخوا ئەمە نەکەوتبووین ئەژنۆمان بریندار بووبوو سەرشکاندنی سەر شکا یەکتری. یەعنی تێکەڵی بەهێز ئەبی کۆمەڵگا ئەی بووین چۆن بەهێز بووبووین ئەی چۆن. بەس ئێستا بڕوام پێ بکە ئەیبینی لە من گەورەترە ئەڵێ دە ساڵم ئێ کاکە تۆ خواردنت داوەتێ ئەی چۆن قاچی ئەمەنە گەورە نابێ ئەی چۆن ناتوانێ دوو ڕستە بڵێ یانی زۆر جار ئەگەڕێیتەوە بۆ ڕابردوو ڕابردوو زۆر زۆر جوانە یانی تەواو هەموومان لەوانەیە بەو قۆناغەیا تێپەڕین لەگەڵ تەواوی هاوکارانیشمان یانی چەند گرنگە ئێستا بەڕێزت وەکو ئەکادیمیای خوێنی ئەو ڕێگایە تەندروست بوو یان ئەم ڕێگایە تەندروستە کە دەرگامان لێ داخستوون. بە دڵنیایی مناڵ ئەبێ بڕواتە ناو مناڵ لێی بەن تێی هەڵدرێ لێیان با تێیان هەڵڵا ئەی لێرەوە فێری ژیان ئەبێ ئەی فێرە بەرکەوتنەکانی ئەبێ. بە بێ گەورەکان لێرەیا promote ی ئەوە ناکەم کە مناڵ لێیان بکا بەس لە ناو مناڵانا ئەمە هەیە لە یەکتری ئەیەن ئێ باش با لێرەیا لێی بدرێ بزانێ ژیان ئەم شتانەشی تیایە کە ئەچمە ناو هاوڕێکانمەوە هەموویان بەم جۆرە نین کە بە وشە موشکیلەکانیان حەل کەن فێرەکی چۆن بەهێز بێت کێتەوە هەر بەو یاری باسم کرد چەند نمونەیەکی لەوە فێرەکی چۆن دیفاع لە خۆی کا ئەی مناڵ سەرینە ئێستا شوێنی یاریە داخراوەکانیش ئەوەنە نەرم و شلە مناڵ هیچی لێ نایە یەعنی هەمووی پلاستیک هەمووی نەرم هیچ ئەزیەتی نابێ. تۆش گەورەی زۆر جار حەزت لەو شوێنانەیە هیچت لێ نایە. بەڵێ بەڵێ یەعنی ئەبێ مناڵ لە شوێنی زبرا بێ بەر بڕوشێ عەزێتی بێ شتی تیژ بەکار بێنێ تێکەڵاوی مناڵانی تر ببێ مناڵ بە شاشە تەنها تووشی کەئابە ئەبێت تووشی ئالوودەیی ئەبێت بینەری دیمەنی شتانێک ئەبێ کە هیچ لەگەڵ تەمەنەکەیا نیە. ڕاستە. بەپێی پێویست ویستم ئەم پرسیارەش بکەم سەحەر ببورە چەند گرنگە بوونی سزا و پاداشت هەبێ ئێمە هەمیشە وەکو دایک و باوکان وەکو گەورەکان ئەوەی کە هەمانە حەزەکەین بۆ مناڵەکەمان بێ زۆر جار زۆربەی دایک و باوک ئەم قسەیە کەن ئەم ڕستەیە ڵێن ئەڵێ خۆمان لە مناڵیە تخوا بۆمان نەکرا با بۆ مناڵەکەمی بکەم بەڵام زۆر جار ئەم زۆر شت خستنە بەر دەستی مناڵە لەوانەیە مناڵەکە بە ڕێچکەیشی کەیا بەرێ یانی ئێمە باسی چیرۆک و شتەکەین بەس ئەمەش تۆزێک پەیوەندی هەیە بۆ چونکە لەبەرئەوەی کە تۆ سێری چیرۆکێک بۆ مناڵا خوێنیتەوە یا خۆی خوێنێتەوە سەیرەکەی کە مناڵە ماندوو بۆ پێوەی پاداشتی ئەکەیت یاخود زۆر جار باوکێک هەیە خۆ خۆی ئەتوانێ پەرداخەکە لێوە بێنێ بە مناڵەکە پەرداخەکەم بۆ بێنە دەوەش 250 کەم ڕووبڕوو بووی قەدری شت بزانێ ئەمەی بە کوردەکەی ئەڵێ با قەدری شت بزانێ ئێمە چۆن بتوانین ئەم ڕەفتارە لەگەڵ مناڵەکانمان بکەین بە پێی سنوور شتی بۆ دابین بکەین؟ بە دڵنیایەوە نازپێدانی بێ حەد، نازپێدانی زۆر لە ڕاستیا گوناحە تخوا با ئەمەش بۆ بکڕم بەخوا خۆشم ئەمەم نەبوو با بم بۆ تۆیە ئەمانە. باوکەکە لە تاو هەستی خەتاباری تاوەکو یانزەی شەو نەهاتۆتەوێتەوە تخوا گوناحە با شاشەکەی پێ بێ یەڵا یەک دنیا شتی مادی بۆ وێنێ ئەمە شیرینیە و ئەمە لەعابەی جۆراو جۆر و چی و چی مناڵ هیچ کام لەمانەی نا تۆی ئەوێ بە ڕاستەقینە بە دڵ بەبێ مۆبایلەکەت بەبێ خەیاڵ لای ئیشەکەت بێ بەبێ خەیاڵ لای هیچ شتێکی تر بێ. بە ڕاستەقینە وەک ئەو لە عەرزەکەیا مناڵ بیتەوە پێ بکەنی. ئەو ئەمەی پێویستە. کە لەمە تێر بێ خۆی ئەچێ یاریەکار نایە بەلای تۆیا بانگیشی کەی نایە کە تێر بێ لێت. بۆیە زۆربەی ئەو شتانەی بۆ مناڵێکی ئێمە بۆ خۆمانێکی سترێسی خۆمان ئەڕەوێنینەوە لە ڕاستیە مناڵ ئەوانەی ناوێ. مناڵ کاڵێ تخوا ئەوەشم بۆ بکە ئەمەشم بۆ بکە نا ئەو بەزەوی لێی تێبگەی کە یەک دنیا شتی ئەوێ ناڵێ ئەو هەموو شتەم بۆ بکە ئەیەوێت بڵێ تێئەگەم تۆ زۆر حەزت لێیە ئەمەشە هەبێ ئەوەشە هەبێ ئەوەشە هەبێ بەس ئەمانە بۆ ئێستا نابێت ئەتوانی ئەمە لە عید میلادی ساڵی داهاتووە یەکێ لەمانەت بۆ بکڕی ئەبێ سنوورێک هەبێ مناڵ لە نەبوونی سنوورا ئەفەوتێ چونکە ژیان ئێستا سترێست بۆ دروستە بێت تۆ لێرە کاتی هاتن و کۆتاییت دیار نەبێ. لەبەرئەوەی لەوانەیە ئەمڕۆ لێت توڕە بێ سبەینێ عەتیادی بێ بەلایەوە نازانی دوو ڕۆژی تر لێت توڕە بێ یان نا ئەو کەسەی کە بەرپرسە مناڵیش وایە ئەبێ سنوورێک هەبێ ئەمانە ڕێگە پێدراون ئەمانە ناکەین و لەگەڵ ئەمەشا قسوڕ ناکی لە ناز و خۆشەویستی بەڵام ناز و خۆشەویستی بە شت کڕین نابێ شت کڕین مناڵ ئەکاتە کەسێکی مادی چەند کەسمان بینیوە ئەڵێ ژن و مێردن ئەڵێ پیاوەکە ئەڵێ باوەڕکە هەر شت نیە بۆی نەکەم خانوم بۆ کردوە سەیارەی هەیە سەفەری پێکەم هەر تێر نابێ هەر ئەڵێ زیاتر ئەمە بۆ ژن بەڵام بۆ پیاویش هەمان نمونە دروستە بۆچی لەبەرئەوەی خۆشەویستی ڕەبت کردوە بە چیەوە مادە هەتا زیاترم بۆ بکەی زیاتر تێگەم کە خۆشتر تێم و هەتا زیاتریش بکەی من هەر تێر نابم قەت ناڵێ بەسە بۆیە مەسەلەی پاداشت لە ئەمە لەوەی کە بە کڕین پێدانی خۆشەویستی لەوەی کە کتێبەکە خوێنتەوە پاداشتەکەی بۆ پاداشتەکەی پێویست ناکا وای لێ یەکەی چێژ لە خوێندنەوەکە وەرنەگرێ بۆ دینارەکە بۆ پارەکە بۆ ئەو شتەیە کە لە دەرەوەیە چێژەکەی ئێرە واز لێنێ بۆ ئەوە تۆ حەزت لە شتەکەت بێ من ئیشەکەم وەکو هونەرەکەم وایە چونکە حەزم لێیە بە چێژەوە ئەیکەم ڕاست. مناڵیش وایە حەزی لە شتێک بێ ئەیکا پێویست ناکا تۆ پاداشتی بکەی ئەو کتێبە کە چێژی لێ وەرگرت خۆی داوای کتێبێکی تر ئەکا بۆیە پاداشت مناڵ ئەبەستێ بە شتەکەی دەرەوە نەک بەو هەستە خۆشەی کە خۆی لە نەتیجەی ئەنجامدانی شتەکەوە بەدەستی ئەهێنێ. وایە زۆر زۆر سپاس مەمنون بۆ ئامادەبوونی بەڕێزت سپاس بۆ وتە جوانانە بە هیوای ئەوەی دایکان و باوکان گوێ لە وتەکانی بەڕێزت بگرن و پەروەردەیەکی جوانتر ئیشەڵا لە نێو خێزانەکانا ئێمە بینەری زۆر بەخێر بێی سپاس بۆ تۆ. سپاس بۆ ئامادەبوونت زۆر زۆر بەخێر بێیت.